عزیزان بەردەوام بین لەگەڵتان باس لە بابەتی دیکەکەن ماوەیەکە ناڕزای فراوان لە نێوان هاوڵاتیان لەسەر پەیوەری ئاو بڕی پارەی ئاو لە سنووری گەرمیان بڵاوبۆتەوە ناڕزایەتیەکان گەیشتۆتەوە و ئاستەی هاوڵاتیان لای خوانەوە پەیوەری ئاوی ماڵەکانیان لێیەکەنەوە ئەو لەبارەیان پرسەوە هاوکارمان سامان کەریم لاکفری گفتوگۆیەکی لەگەڵ ئەندازیار ئیدریس ساڵە شارەزا لە پەیوەری ئاو ئەنجام داوە وەڵامین پرسیارەکانی هاوڵاتیان دەداتەوە بێکەوت دیدارەکە بین سلاوتان لێبێ ئێمە لە کفرین لەناو فەرمانگەی ئاوی کفری یان یەکێک لە پرۆژەکانی ئاوی خواردنەوەی کفرین بابەتی ئەمجاری تەوەرەکەمان قسەکردنە لەسەر پەیوەری ئاو بێگومان گلەیەکی زۆر دەنگدانەوەیەکی زۆری لەناو هاوڵاتیانە دروست کردووە ئەگەر ڕۆژانەش نەڵێم ئەوە ڕەنگە لە هەفتەی چەند جارێک پەیوەندی بە ئێمەشەوە بکرێت وەک ڕۆژنامەنووسێک کە پەیوەری ئاو با بڵێن کێشەی بۆ خەڵک دروست کردووە بە تایبەت لە پارەکەیە لە بڕی ئەو پارەیی کە بە پێی پەیوەرەکە دیاری کراوە بێگومان ڕەنگە هێشتا لەبەرەوەی بەستنی پەیوەرەکە تازە بێ ئەم کێشانە هەیە هاوڵاتیان نیگەرانن لە بەستنی پەیوەرەکە بەڵام فەرمانگەی ئاوی کفری و ئەوانەی کە شارەزاییان لە پەیوەرەکەی هەیە قسەیەکی تریان هەیە ئەوان ئەڵێن ئەمە لە خزمەتی کۆمەڵگایە هەم جگە لەوەی کە وا ئەکە هاوڵاتی دەست بە ئاوە بگرێت پارێزگاری کردن بێت لە سەرچاوی ئاوی خواردنەوە بۆ هاوڵاتیان لە هەمان کاتدا لە بڕەپارەکەشە هەر هاوکاریکردنە بۆ هاوڵاتیان بەڵام ئەمە چۆن بگاتە هاوڵاتی ئەمانەوە ڕوونکردنەوەی زیاترمان دەستکەوێت و لە ڕێگەی چەند پرسیارێکەوە کە هی هاوڵاتیانە ئێمە ئیگەێنینە بەڕێز ئیدریس ساڵح کە ئەندازیارە لە فەرمانگەی ئاوی کفری و شارەزایە لە پەیوەری ئاوە بۆی وەڵامەکەمان دەستکەوێتەوە بیگەێنینە ئەوانەی کە ئەمان بینن کاکە دریس ئەگەر بفەرمیتە ئێرە لەوە دەست پێیەکەم پەیوەری ئاو یعنی هیچ گرفتێکی چارەسەر کردووە لە لەم سنووری ئێمەیە با بڵین لە کفریە گرفتی ئاوی چارەسەر کردووە خۆی پێشتر کفری کەمترین کێشەی ئاوی هەبووە بەڵام ئەمە تا چەند گرنگترە باشترە بۆ پارێزگاریکردن لە ئاو سەرەتا ئێمە وەکو حکوومەتی هەرێمی کوردستان دوو ڕێگای پێش پەیوەری تاقی کردووە بۆ دابەشکردنی ئاو بۆ هاوبەشەکانمان یەکێ لەو ڕێگایانە تەنها براوە بوو مانگانە 2000 پاشان ڕێگایەک تری هەڵبژات کە ڕێگای ڕووبەرە ڕێگای ڕووبەریش گلەیەکی زۆری زۆری لەسەر بوو هەم گلەی لەسەر بوو هەم نەیتوانیت کێشەکانمان چارەسەرکە ئێمە بەتەمای ئەوین ئاوی پێویست بگاتە هاوڵاتی ڕۆژانە بۆیە حکومەتی هەرمی کوردستان بیری لە دانانی پێوەر کردەوە ئەم پێوەریش سەرەتا دەستی پێکرد جیاواز لە کۆکردنەوەی داهات چونکەم سیستەمی کۆکردنەوەی داهات جیاوازە لە پرۆژەی دانانی پێوەر هەنێک کێشەمانەیە لە سەرەتای پرۆژەکە بەڵام زۆربەی کێشەکان ئێمە لە هەوڵان چارەسەری کرد هەنێک لە کێشەکانمان چارەسەر کردووە سەرەتا نرخەکەی جیاواز بوو لەگەڵ ئەو نرخی کە ئێستا لە دەی دووی 2021 چۆتە بواری و جێبەجێکردنەوە و پاش ینی لە بەرواری هینا چارەسەری کێشەکانی کردووە ئەو نرخەی ئێستا زۆر باشە بۆ هاوڵاتی و ئەتوانیە هەم کێشەی کەمی ئاوی چارەسەر بکە هەم هاوڵاتی بتوانێت دەست بە ئاوە بگرێ و سەرچاوەکانی ئاو بپارێزی پێشەوەی بچینە ناو نرخەکەیەوە کە کێشەی سەرەکی خەڵکە و پرسیاری هاوڵاتیانە پەیوەری ئاو ئەوەی نەیبەستبێت چییە یعنی ئێوە باسی ئێوەکەن کە پێویستە ئەم پەیوەرە بڕاتە هەموو ماڵەکەەوە بەڵام هێشتا ئەبینرێت یعنی بەشێک لە هاوبەشەکانتان پەیوەری ئاوی نەبەستووەوە ڕەنگە ساڵ زیاتریشە قسەی لەسەرەکرێت و باسەکرێ و جێبەجێ بووە وایە ڕێژێ ئەو هاوڵاتیانەی کە پەیوەری ئاویان بەستووە لە کفریا تەقلیمی ڕێژەیەکی زۆر زۆر زۆرە ئەتوانین لە هەفتا لە سەتی هاوڵاتیان پەیوەریان بەستووە بەڵام هەنی هاوڵاتی پەیوەری نەبەستووە ئەو هاوڵاتی کە پەیوەری بەستووە مانگانە هەرچەنی ئاوسەرفکە زیاتر لە 45000 بۆ نایەتەوە بەڵام ئەو مەڵانەی کە پەیوەریان نەبەستووە مانگانە 80000 مەقتوعەیە و هیچ ینی لەوە کەمتر نییە 80000 مانگانە بۆی دێتەوە بۆیە داواکەین لە هەموو هاوڵاتیەک بتوان هەوڵ بدا پەیوەر ببەستێ بۆ ئەوی تووشی ئەو کێشانە نێت کە پارەی ئاو 80000 مانگانە نەداتە کاکدریس لەمەوەی ڕابردووە هەم لە تۆڕە کۆمەڵایەتیەکان دەنگدانەوەیەکی زۆر هەبوو هەم بەشێک لە چالاکانی مەدەنی ڕۆژنامەنووسان هاوڵاتی ئاسایی کە پەیوەندیانە کرد ئەڵێن کاتێک پسوڵی ئاوەکەیان بواتوتەوە بە پێی پەیوەرەکە کە دایان ناوە لە چاوەڕوانی ئەوانە نەبووە ماڵی وا هەبووە من پسوڵم بینیوە کە 900000 شتێکی بواتوتەوە هەنی ئایا پەیوەری ئاو بەم جۆرە پارە ینی پارەت بۆ دێتەوە یان نەخێرەمە پارەی ترە و خراوەتە سەر پەیوەرەکە
خوی لراسی دا یعنی پسولکان هنی کن حالی انتیه دایا بلام او حالانا تاکوی سلی سیستم چارسر نکراو زور بیشی چارسر کراو یعنی بکو اوانی بلام کلکبوی قرز لسر پسولکان هوکاری تریه مثلا یکی لو هوکارانی تاکوی سلی چوار خل دوا کوتو پروژگا حالا سرتا چوار خل دوا کوتو و بونی کرونا و چوار منگ دوا کوتو پنج منگیش کمپانیا مانی گرد او منگردنه بو اوی او که پاره کی زور لسر پسولکان کلکه به اما لبریاری او بریاری که دی دوی 2021 چوب بار جور جکرنو زور بی او پارانه که زیاده لسر هاولاتین و سرا بو هموی لابره بلا هم کشه یک معنی اما لبروی پیوره که این کمپانیه که لخولی حوت و هشتا نیتوانی قرائی پیوەرەکان بخاتە ناو سیستەمەکەوە ئەو کێشە لە دەڤەری گەرمیانە هەیە ئێمە لە هەولی چارەسەرکردنین و بەتەمایت بەم زووانە کۆبوونەوەیەکی گشتی لە بەڕێوەبەراتی گشتی ئاوەکان بکرێ بۆ چارەسەری ئەو کێشانە و ئێمە پشتگیری هاوڵاتی ەکەین بۆ ئەوەی هاوڵاتیش نەبێتە زەحی ئەو هەڵانە باشە من پێشەوەی بچمە ناو وردەکاریەکەەوە هەر لەسەر ئەو پرسیارە یعنی ئەوەی ئێستا بۆ نمونە پارەیەکی زۆری بواتەوەتەوە پێویستە بڕەپارەکە هەر بدات اما وکو این زور معنی را سر حالاتی چنین پاره دا بلان بوی قرزگان کلکه نبی ابی هنی ال پاره که بده یعنی او پاره که لپسول که مرجیه به جاری بیدا اتوانی با آرزوی خوی او پاره نبدا و حالا کان شهر سر کریه اما چندین حالا من شهر سر کردو حالاتی اتو سردار معنی کردو زور بی کیش کان من شهر سر کردو بلام کیش کان نشام آوا چون که معنی کیش تکنیکیه هنی کیش لرگای عدد کان او کراو زور بی آن شهر سر کراون باشه هنی مال هیا که عددکه چو تم مال و به پی پی ورکه و توی تی صفر دو هات و تو. یعنی من بو خم اسایی که کم لوانی بر نمونی خم یارم و عددکه پی مال صفره. ایم بس یوی من پا آم بکار نه هنا و یا عددکم غلطه پی ورکم نیخوند و تو یا نم حالت هیا چیب کم یعنی کلا کنای بیل سرم یا چیب کم نم حالت هیا رنگ مالانی تی زور بیه. اوی کیشه تو این سردانی کۆمپانیا بکە یان سەردانی فەرمانگا بکە بۆ ئێمە بەداچوونی بکەین ئێمە هەنێک کێشە خۆمان درکی پێکەین و خۆمان بەداچوونمان کردووە و چارەسەرمان کردووە هەنێک کێشەیش کۆمپانیا درکی پێکا و ئاگادارمانەکەتەوە و چارەسەرمان کردووە بەڵام یەکەم خوێندنەوەی پێوەر ئەوە ئەبێتە بنەما ئەبێتە سفر ئەگەر هەزار مەتریشی خوێندێتەوە ئێمە بلا ئێمە ئەگەر یەکەم جار بێ پێوەرەکە بخوێنێت بە سفر حساب یعنی پارەی ناچێتە سەر پارەی ناچێتە سەر دووەم خوێندنەوەی لە یەکەم خوێندنەوە دەرەکرێ ئەو جیاوازی نێوانەکان تەنها پارەیە چێتە سەر باشە پارەی ئەو ئێستا بە پێی پێوەر زیادی کردووە یا کەمی کردووە یان خەڵک چەندێک سەرفکا بە زمانێکی سادە ئەمە بگێنینە هاوڵاتی بۆ نمونە لە ڕۆژێکە تانکیەکی لەسربان داناوە با بڵێن تانکیەکی هەزار لتریە هەزار لتری سێجا ئاوەگرێ لە ڕۆژێکە یان دوو ڕۆژە ئەگەر تانکیەک سەرف بکا خەرج بکا لە ئاوەکەی ئاوی خواردنەوە با بڵێن بۆ پێویستیەکانی ماڵ ئەبێت چەندێ پارە بات ئێمە تەبعاەن سەرفیاتی ئاو بە پێی وەرزەکانە گۆڕێ لە وەرزی زستانە هەموو هاوبەشی ئاو کەمتر سەرفەکە یەک تانکی ئاو ڕۆژانە ئەگەر هاوڵاتیەک ماڵێک سەرفیکە لە مایەکەکە سی تانکی ئەو سی تانکیە تەنها 1500 دینارەکە ئەم ڕێژەیە بۆ زستان زۆر زۆرە بۆ زستان ینی مانگە تەقریبەن 20 تانکی سەرفەکە واتە 20 مەتر مکعب ئاو سەرفەکە تەنها ئەکاتە تەنها ئەکاتە حوت ڕێژەیەکی کەمترە وایە یعنی بۆ نمونە هەزاری دێتە چەندێک ئێمە یەکەم 5 مەتر مکعب تەنها 250 دینارە 15 مەتر مکعب تەنها 1550 دینارە واتە ئەگەر 20 مەتر مکعبیش سەرفکە تەنها 2500 دینارەکە یعنی لە مانگەکەیە تا بۆ نمونە زیاتری بکاتەوە پارەکەی کەمترە بێتەوە خۆی سیستەمەکە وایە تا ئاو زیاتر سەرفکەی پارەی زیاترت بۆتێتەوە تا دەست بە ئاوە بگری پارەی کەمتر بێتەوە واتە ئەگەر تۆ لە مانگەکە 20 مەتر مکعب ئاو سەرفکەی تەنها 2500 دینارت بۆتێتەوە لەوە زیاتر نیە کەواتە قسەیەکت کرد لە سەرەتایە وتت هەر چەند ئاویش سەرفکەی یعنی هەر چەندێک سەرفکەی بە پێی پێوەرەکە تەنیا ئەگەر پێوەرەکە دەقیق بێ باش بێ لە 45000 زیاتر نایتەوە ئەگەر پێوەرەکە هەر هەڵەیە بکا یان هەر چەندێک ئاو سەرفکەی ئەگەر 100 مەتر مکعب ئاویش سەرفکەی پێوەرەکە تەنها چووە لە 45000 زیاتر نانوسرێ 45000 دینار زیاتر نایەتەوە ئەمە سیستەمە تازەیە کە لە بواری لە بەرواری دەی دووی 2021 چووەتە جێبەجێکردن و ئیشەکە ئێستا
دەستان خۆش بێ بە ڕێز دریس ساڵح بەڕێوەبەری یان بابڵین یەکێک لە شارەزایانی پیوەری ئاو هەروها ئەندازیار لە فەرمانگەی ئاوی کفری من ئەمەوێ ئەوەش بڵێم بە پێی ئەم داتانەی کە لە بەردەستی منایە بۆ ئەوەی هاوڵاتی ڕوونتر بێ لە لای ئەگەر پێنج تانکی ئاو لە مانگێکە خرج بکەی هەر ماڵێک نرخی کۆنەکە هەر 250 دینار بووە ئێساش هەر نرخە تازەکەی 250 دینارە بە پێی پیوەرەکەش بەڵام بۆ نمونە ئەگەر 45 تانکی لە مانیەکە سرف بکەی ئەوە جاران 13,750 دینارت بواتەوە ئێسا 11,500 دینارت بواتێتەوە کەواتە بە پێی پیوەرەکە ئەو هەم ئاو کەمتر سرفەکەیت وەکو هاوڵاتی هەم پارەیەکی کەمتریشت بۆ دێتەوە بۆیە ئەمەیە کە فەرمانگەی هەواڵێ ئەم پێوەرە دادپەروەری کۆمەڵاتی دروستەکە منەگەڕێمەوە لای ئێوە